بەڵێ، سڵاوتان لێبێ. دیارە ئەم دیمەنانەی کە دەیبینن بارینی یەکەم بەفرە ئەم ساڵەکە لە سلێمانی دەبارێت. ئێمە ئێستا لە دۆڵە میرانین. لێرە وەک لە وێنەکاندا دەبینن، وردە وردە پروشەی بەفر و بەفربارین دەستی پێکردووە و لە ناوچەکانی سەرەوەی چیای ئەزمڕ و گۆیژەش بە هەمان شێوە بەفرێکی بەفرباری و بەفربارین نزیکەی نیو کاتژمێر دەبێت دەستی پێکردووە. بەو شێوازی کە لە وێنەکاندا دەبینن، تا ڕادەیەکی زۆر ناوچەکەی سپی کردووە و ئەو پوش و بەرد و ئینانەی تەواو سپی پۆش کردووە، وەک لە وێنەکاندا دەبینن. دیارە ئەم بەفرە یەکەم بەفری ئەم ساڵەکە لە ناوچەکانی سلێمانی، بە تایبەتی نزیک شاری سلێمانی لە گۆیژە و ئەزمڕ دەبارێت. بەو هۆیەوە ژمارەیەکی زۆر لە هاوڵاتیان ڕوویان کردووەتە ئێرە بۆ مەبەستی چێژبینین لە دیمەنەکانی بەفربارین، بەڵام بەڕاستی سەرمایەکی زۆری لەگەڵدایە.